وەکو بەشێک لە کارمەندان و ئەفسەرانی لیوای دووی پاسەوانی سنوور لێرەین لەسەر گۆڕی شێرە فەرماندەیەک کە ناسراوە بە شێری برادۆست و لە هەمان کاتدا بە شێری کوردستان و ئێراق هاتووین لەسەر سەردا بنوێنین بۆ خەبات و ماندووبوونی چەندین ساڵەی شەهیدی فەرماندە عەمید برادۆستی شەهیدی زوبێر هەم کادیر و هەم پێشمەرگە و هەم فەرماندەیەکی سەربازی زۆر چالاک و چاونەترس بوو. لە هەمان کاتدا لە نێو هەڤاڵان و بە کەسێکی زۆر ڕۆشنبیر و زۆر ڕەوشت بەرز ناسراو بوو. گشت ئەو ئەفسەرانە و کارمەندانەی لێرە ئامادەن گەواهی خۆشمێری و چاونەترسی شەهیدی فەرماندەن. باوکم شەهید بوو بۆ ئێمە چەندین سەروەری بەجێهێشت، چەندین نازناوی بەجێهێشت، باوکم شەهیدی سێگۆشە، شەهیدی عەلەم، شەهیدی ئاشتی، من نازانم چۆن سوپاسی ئێوە بکەم، بەڕاستی ئێوە واتان کرد کە ئێمە خۆ لەسەر پێ بگرین و دان بە خۆمان دابنین و بڵێن ئێمە خۆمان دەگرین، ئەگەر نا باوکم شەهیدی عەلەم بوو، شەهیدی ئاشتی بوو، بۆ ئەوە چوو بوو بۆ ئەوەی شەڕ نەکرێ، بۆ ئەوەی ئاشتی بەرقەرار بێ، بۆ ئەوەی جارێکی تر لەم سنوورە شەڕێکی بێ ئامانج، بێ قازانج شەڕ نەکرێ. هەموو هەدەفی باوکم ئەوە بوو ئاشتی بەرقەرار بێ، جارێکی تر خەڵکی سڤیل و خەڵکی مەدەنی و هاوڵاتیانی ئەم سنوورە گیانیان پارێزراو بێ، ئاشتی بەرقەرار بێ لەم سنوورە. بەڕاستی هەر لە ڕۆژی شەهید بوونی باوکم تا ئەمڕۆ من نازانم چۆر سوپاسی ئێوە بکەم هە لە هینانی جەنازە تەرمی باوکم وە لە لە پرسەکەیا لە چەندین وڵات خەڵک داوای سەرخۆشی خڵ بە تەلەفۆن لە هەموو دەزگا حیزبیەکان سوپاسی هاوسەنگەران کە ئەوانەی لەگەڵ باوکم شەهید بوون بەڕاستی ئێوە بۆ بنەماڵەی شەهید نوانتان کە ئێوە دۆستی بەوەفای شەهیدن دوا وتەی ئێمە بەڵێن بێ عەهد و بەلێن بێ کە ئێمە لەسەر ڕێبازی شەهید بین هەتا دڵۆپێک خوێن لە گیانی ئێمە مابێ ئێمە جێگا و مەسکەنی شەهید بپارێزین ئێمە بەرگری لە مافەکانی شەهید بکەین. تا ئێستا هیچ شتێک ڕوون نییە هیچ شتێک نازانین و داوا لە ڕئیس وەزرا عێراق دەکەین لێکۆڵینەوە بکە بۆ ئەوەی حەقی ئەم شەهیدە ئەوە شەهیدی ئی و عێراقە، شەهیدی دەوڵەتە، شەهیدی هەموو تاکێکی ئەم عێراقەیە و هەر لە سەروانشە کە بۆیان ڕۆن بۆ خەڵکی خۆیان ڕۆن بکەنەوە بۆ هاوڵاتیانی عێراقیان ڕۆن بکەنەوە کە خوێنی ئەم شەهیدە بە هەدەر بە فیڕۆ نەڕواوە دیار بێ ڕۆن بێ. باوکمان ڕاستە شەهید بوو، بەڵام لە دوای شەهید بوونی بۆ ئێمە سێ نازناوی بەجێهێشت، شەهید شەهیدی عەلەم، شەهیدی ئاشتی، شەهیدی سێگۆشە. ئێمە ڕاستە باوکمان شەهید بوو، بەڵام ئێمە عەهد و بەڵێن دووبارە دەکەینەوە کە لەسەر ڕێ و ڕێبازی شەهید بین، کە ئەو بۆ ئێمە بووە مەدرەسەیەک و قوتابخانەیەک کە ئێمە بەردەوام بین وەکو ئەو دیفاع بکەین لە خەڵکی سڤیل، خەڵکی بێگوناه، خەڵکی فەقیر و هەژار، بۆ ئەوەی ئاشتی بەرقەرار بی لەم سنوورانە باوکم ڕۆیشتبوو دانیشتن بکا لێکۆڵ بۆ ئەوەی وەفد بوو وەفدی عێراق بوو بۆ ئەوەی شەڕ نەبی بۆ ئەوەی جارێکی تر شەڕێکی بێ قازانج شەڕێکی بێ ئامانج شەڕێکی بێ ئیسفادە نەکرێ جارێکی تر شەڕ و ناخۆشی ڕوو لەم سنوورانەی برادۆست نەکا. ئێمە پەیاممان دوا پەیاممان بۆ ڕئیس وەزرا عێراق کە بە جدی لەسەر خەت بی و بە جدی لێکۆڵینەوەیەکی جدی بکا بۆ ئەوەی بۆ ئێمە ڕۆن بێتەوە کە بۆ چۆن باوکمان شەهید بوو.